لبالکونی شوقەکان دیمەنە دڵگیرەکانی ئێرە ناوازەتر دەرکەوتونە. لە خانووەکانیشدا ژیانێکی خۆشگوزەران و ئاسوودەتر بەرجەستە بوونە. ئاتلانتیک سیتی کۆمەڵگەیەکی خێزانی لە کەشوهەوایەکی گەشتیاری. ئاتلانتیک سیتی دەکەوێتە سەر ڕێگای هەولێر کۆیە، نزیک لە شەقامی 150 مەتری کە دەورەدراوە بەلانستی و ژیان سیتی، کەوتۆتە نێوان باخچەی ئاژەڵانی گەورەی هەولێر و شاری یاری مازیلان. کۆمەڵگەی خێزانی ئەتلانتیک لە شوقە و خانوو پێگاتون. شوقەکانی بەوە جیا دەکرێتەوە کە لە 100 مەتری صافی پێکاتووە و خانووەکانیش ڕووبەریان 200 مەترە و بە دوو شێواز دروست کراون. یەکەمیان سێ ژووری نوستنی هەیە کە 296 خانوون، دووەمیان چوار ژووری نوستنی هەیە کە 347 خانووە. سەرجەم یەکەکانی نیشتە جێبوون لە ئەتلانتیک سیتی بە پێوەری ئەمریکی بنیادنراون و ئاسایش لە شەو و ڕۆژدا بە تەواوی پارێزراوە و لە نزیکەوە چاودێری هەموو جم و جۆڵێک دەکرێت. ئەمەش دڵنیایی دەداتە دانیشتوانەکەی. سەوزایی بەشێکی زۆری ئەتلانتیک سیتی پێکهێناوە. منداڵان لەبیر نەکراون و جێگەی تایبەتی یاریکردنیان بۆ دابین کراوە تا دوور لە جەنجاڵی کاتێکی خۆش بەسەر ببن بە بەرچاوی باوانیان. دانیشتوانی ئەتلانتیک سیتی هەموو ئاسانکاریەکی بازارکردنیان بۆ دەستەبەر کراوە. سوپەرمارکێت، نانەواخانە و هەویرکاری، نۆرینگە و دەرمانخانەی پزیشکی. بۆ ژیانێکی تازە و گۆڕانکاریێکی خۆشگوزەران ئەتلانتیک سیتی هەڵبژێرە. سەردانی ئەقارات باغی شەقڵاو بکە تا لە نزیکەوە خستنە ڕۆنایابەکان ببینیت و ڕاوێژ لەگەڵ شارەزایانمان بکەیت. ئەقارات باغی شەقڵاوە، ڕێبەرێکی باوەڕپێکراوە.